خۆشەویستنی و هوەرە لە پێناوی تەواوکردنی بەنامەکانی ماملێ و حەسەنزیرەک و هونەرمەندانی نەمری میلی پارەمەڕێی خۆشەویست لە پێناوی وەکو پیرەمێرد شاعیر کە دایمە سیمبۆلە لە ئێمە هەموو کات لە باگراوندەکانمانە هەیە. ئێمە ئەمڕۆ لێرە کاتژمێر 30 کاتژمێر لە قاوەخانەی زەردەشت لە گەڕەکی مەڵکەنی لە سێمانی خۆشحاڵین کە هونەرمەندێکی دیێرینی نێتەوەکەمان هونەرمەندێکی میلی ناستا و کاک عومەر سەقەزی لێرێ لەگەڵ هاوڕێ خۆشەویستەکانی کاک ئەسعەد سەقەزی و کاکە ڕەحیم بە وێڵۆن یا بە کەمانچە بۆ دەستوری جاران ینی بە هونەری میلی ڕەسەن لەگەڵ ڕێزما و هونەرێکی ئێستاچێ بۆ شێوەی باز ناکەین. کاتژمێر سێ دیارە کاگڕێواری مەرازادەش وەکو خۆشەویستی بۆ کاک عومەر سەقەزی کاک کێوان سەنگاری خۆشەویستی بۆتان لێرە لەگەڵمانەیە و بڕیارە کاک کامیل حەسەنی گۆرەنوێژی دێرین شەمیان بێنە ئێرە. ئێمە تەنها یەکامان ئەو هونەرە بە بەرزی ڕابگرین، ئەو هونەرە بە جوانی ڕابگرین، ئەو هونەرە میلیە هەروەکو خۆی چۆن هاتووە ئاوا بەبێ شێواندن بەبێ تێکدان بەبێ بەکارهێنانی وشەی نەشتووە لە گۆرانی میلیە. ئێستا ئەمە هەر بۆ خۆشەویستی ئێوە حەزەکەم بزانەمان چ هونەرێکیان پێ و بەڵام کاتژمێر زێ بە کاتژمێر 30 پاژمێرۆ لێرە لە قاوەخانەی زەردەشت بەرنامەیەکی زۆر تایبەتمانەیە کە ڕەنگە لە کاتژمێرە زیاتر بخایەنێت و چەندین گۆرانی خۆشی میلی پێشکەش دەکرێت. ئێستا سەر بۆ خۆشەویستی و بەخێرهاتیانە ئەو هەوادارانی کە هەواداری هونەری میلین و هەموو کاتژمێر لەسەر لایڤەکانی ئێمەیە شێمان خۆشە شتێکیان پێشتر پێ نەگەرێ دەستا خۆ زۆر لە قاوەخانەی زەردەشت لە دوای کاتژمێر سێ دەست پێکەین لێرە کاک عومەر سەقەزی خۆشەویست کاک ئەسعەد سەقەزی کاکە ڕەحیم لە دامێری گۆیژە لە گەڕەکی مەڵکەنی أغرق ربي
کاژمێر سێلێرێ خاتوو ئەمینی هەیەسی کە خانمە گۆرانی وێژێکی ڕۆژهەڵات ئەویش لە وڵاتی نەرویژدەژی وازان ئەویش چاوەڕوانێکین کە داوای کرۆ لێرە بەرنامەیەکی بکەین خاتووە میزانتۆ بگەڕێتەوە قاوەخانەی کەلتوری بەرنامەیەکی بۆ بەرزتان لێرە ڕێگەخەین کاک عومەریش لە ڕۆژهەڵاتە ئازیزەکەی خۆتانەوە لێرە ئێمڕۆ میوانەکە عومەر سەخزی هیوادارین تۆش چاوەڕێیەکەین کەەوە جەنابیشت بگەڕێتەوە کوردستان بەرنامەیەکی جوان بۆ ڕێگەخەین لێرە خاتوو ئەمین دەست خۆش بێت بەرنامەکانمان دیارە کاگڕێواری مەلازادە شاوکارە بێ لێرە لەگەڵ کاکە عومەرە کاکە عومەری خۆشەویست چەندین گۆرانی ناوازی خۆشی میلیمان پێشکەشەکە ئەگەر گۆرانی تریشمان گوێ لێ بێ لەوانەیە زۆر پێمان خۆش بێت دوایەوە ماندووی ناکەین بەرنامەکان هەڵەگرین بۆ
بۆ ئەسێ بەڵام ئەگەر ئێستا کاک عەمەری خۆشەویستان لە بەنامی ترمان